لە کاتێکدا تا دێت فشارەکانی عێراق و وڵاتانی دەوروبەر بۆ سەر هەرێمی کوردستان ڕوو لە هەڵکشان دەکات، بەڵام هێزە کوردییەکان لە هەموو کات زیاتر پەرتەوازەترن. یەکێتی و پارتی لەسەر ڕێکەوتنی ناوخۆیی عێراق و جەمسەرگیری ئیقلیمی ناکۆکن، هێزەکانی تریش هیچ هەماهەنگییەکیان لە نێواندا نەماوە. وەڵای بەداخەوە ئەمە ئەمە مێژووی کوردە، ئەمە یەکێکە لە خاڵە سلبیەکان لە تاریخی بزوتنەوەی ڕزگاریخوازی کورد و لە پێشووتریشا. کورد هەمیشە میللەتێکی خۆخۆرە، من بە سەراحەت ئەیڵێم. یەعنی ئەکرێ ئەم جارە پارتی و یەکێتی ئەمە تێپەڕێنن، ڕێبکەوین لەسەر پۆستێک. ناکۆکی نێوان هێزە کوردیەکان لە کاتێکدایە لە دوا کۆبوونەوەیدا لەگەڵیان جنین پلاسخاردی نێردەی نەتەوەیەکگرتووەکان لە عێراق هۆشداری پێدان لەو پەرتەوازەیەی دووچاری بوون، بەڵام تا ئێستا هۆشدارییەکەیان بە هەند وەرنەگرتووە. ماڵی کوردی و ماڵی سونی و ماڵی شیعە هەرچیەکەی پەرتەوازەیە پێکەوە، هۆکارەکەش ئەگەڕێتەوە بۆ ناڕێکی لە ناوخۆ و دەستێوەردانی ئەقلیمی و دەولی. ئەمە هۆکارە سەرەکیەکەیەتی. ئێراق لەوەتەی بۆتە دەوڵەت تا ئێستا نەیتوانیوە ئیستقرار کا تەنها لە 4 ساڵی زەمەنی عەبدولکەریم قاسما نەبی. پەرتەوازەیی هێزە کوردیەکان هێندەی تر دانیشتوانی هەرێمی کوردستانی نائومێد کردووە لێیان. کورد لە ڕاستیا لە بەغا پەرتەوازەیی حکومەتی هەرێم لە ڕاستیا لە بەغا دەرەکەوێ. حزبەکانیش لە جیاتی ئەوەی بچن هەوڵ بدەن بۆ ملەتی کورد، هەوڵەدەن بۆ داهات بۆ حزبەکەی خۆیان، بۆیە پەرتەوازەیی دروست کردوە بۆ خەڵکی هەرێمی کوردستان. بە بڕوای چاودێران هۆکاری ئەو پەرتەوازەییەی هێزە کوردیەکانی گرتووەتەوە، دەستوەردانی ئیقلیمی و بەرژەوەندیە حزبیە جیاوازەکانیانە. وڵات لەوەتەی کە پرۆسەی لەناوبردنی داعش تەواو بووە و کەرکوک گیراوە تا ئێستاکە هەرێمی کوردستان لە ڕووی پەیوەندی نێودەوڵەتی و ناوخۆیی و ئەقلیمی و ڕوو لە لاوازییەکە و زیاتریش بەرەو لاوازبوون ئەچوات چونکوو مەیلێک هەیە چی لە وڵاتانی زلهێز و چی لە دەوروبەر ئەیانوێ ئێراقێکی دیموکراسی مەرکەزی دروست کەن واتە سیستەمی سیاسی و دەستوری ئێراق بگۆڕێ ئەمە خۆی بۆ خۆی بۆ یەکپارچەیی بوونی ئێراق ئەچێتەوە هەرێم ئەوەندەی ترێ لاوازەکا. سەرباری کاریگەری پەرتەوازەیی هێزە کوردیەکان لەسەر لاوازکردنی پێگەی هەرێم، بەڵام بەرژەوەندیە حزبیەکانیان ڕێگرە لەبەردەم نزیکبوونەوەیان لە یەکتری و وەلانانی ناکۆکیەکانیان. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمەریکا، کەرکوک.